لە دانوستانەکانی ئەم هەفتەیەدا زیاتر هەستمان بەوە کرد بەرەو دواوە دەگەڕینەوە. وەک لەوەی هەنگاو بۆ پێشەوە بنین بەتایبەتی بەهۆی ئەو کاتەکەمەی هەمان بوو. دەتوانین بڵێن ڕێکەوتنی نێوان یەکێتی ئەوروپا و بەریتانیا جارێک دیار نیە و کاتێکی زۆریشمان لەدەست چووە بەبێ گەیشتن بە هیچ ئەنجامێک. ئێمە باجی بازاڕێکی یەکگرتوو نادەین و بازاڕەکانمان ڕوبەڕووی مەترسی ناکەینەوە تا ئەو کاتەی ڕسوماتی گومرگی لەلایەن بازاڕەکانی بەریتانیاوە دیاری دەکرێت. ئامادە نین کاروبارەکانمان و مافەکانی یەکێتی ئەوروپا بخەینە بەردەم هەڕەشەوە. ئێمە پێویستمان بەوەیە بازاڕێکی ڕوون و هاوسەنگمان هەبێت. Les droits sociaux, les droits environnementaux.